دەریاچەی ورمێ یەکێکە لە دەریاچە بەناوبانگەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست، بەڵام لە ئێستادا 95 لەسەتی ئاوەکەی وشکی کردووە و مەترسی بوونی بە سەحرای لێ دەکرێت، کە سەرەنجام هەڕەشە لە ژیانی هەزاران خێزانی ناوچەکە دەکات. بەهۆی دروستکردنی چەند بەنداوێک لەسەر سەرچاوەکانی ئاوی دەریاچەکە، ساڵ لە دوای ساڵ ڕووبەری ئاوی دەریاچەکە بچووکتر دەبێتەوە. بەنداوی حەسەنلوو، بەنداوی کازمی، بەنداوی کەڵوانس و بەنداوی ئاغاج دیارترین بەنداوەکانی سەر دەریاچەکەن کە بوونەتە هۆی وشکبوونی. ئەم دەریاچەیە کە بە گەورەترین دەریاچەی داخراو لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەژمار دەکرێت، ئاوەکەی سوێرە. بەڵام لەگەڵ ئەوەشدا بۆ باخداری و کشتوکاڵ سوودی لێ وەردەگیرا و هەروەها ساڵانە هەزاران تۆن خوێی لێ بەرهەم دەهێنرا و هەناردەی شارەکانی ئێران و وڵاتانی دراوسێیان دەکرا. ئەو کات کە ئاو هەبوو بژێوی ژیانمان زۆر باشتر بوو. کاتێک کە با دێت، ئێمە دوو شێوە بامان هەیە، بای سپی و بای ڕەش. پێشتر کە باران زۆر دەباری و ئاو هەبوو، دۆخی کشتوکاڵمان زۆر باشتر بوو، بەڵام ئێستا وا نییە. کاتێک ڕەشەبای خوێ دێت، تەنانەت نایهێڵێ شەو بخەوین. چاو لە گەڵای ئەو دارانە بکەن، هەموو بە هۆی خوێی دەریاوە سووتاوە، ترێکانیش لەناو دەبا. لەو ناوچەیە ئاوی شیرن بە یەکجاری تەواو بووە. وشکبوونی ئەم دەریاچەیە ڕاستەوخۆ کاری کردووەتە سەر ئابووری ناوچەکە و بژێوی ژیانی هەزاران خێزانی خستۆتە مەترسییەوە. بۆیە ژمارەیەکی زۆر لە دانیشتووانی گوندەکانی ناوچەکە ڕوویان لە شارەکان کردووە. بەشێکی زۆر لە کشتوکاڵمان بە هۆی ئیشک بوونی ئەو دەریاچەیە لە دەست چوو، ئەمەش مەجبوور بووین کە ماڵ و حاڵمان وێڵ کەین و لەو مەنتەقەیە بڕۆین. لەگەڵ ئەو زیانە گەورەیەی کە بە خەڵکی ناوچەکە کەوتووە، پێشبینیش دەکرێت لە پاش وشکبوونی دەریاچەکە، خوێبارین مەترسییەکی زۆر بۆ سەر ناوچەکانی تەورێز، ورمێ، نەغەدە، مەهاباد و بۆکان دروست بکات.